گەشتیار ئەمڕۆ گەشتیان کردووە لە کاتی هاتنەوەی نەمامیشان پێبەخشین بۆی کە پێکەوە سەوزایی شارەکەمان زیاترکەین و سەوزایی شارەکەمان بپارێزین. بەیانی هاوڵاتیان زەرفی خۆڵیان پێدرا کاتێ چوون بۆ گەشت و سەیران، بەڵام لە کاتی هاتنەوەدا بەڕێوەبەرەتی باخچەکانی سلێمانی نەمامیان پێدەدات بەو شێوازەی کە ئەیبینن بەڕێوەبەرەتی باخچەکانی سلێمانی نەمامی دابەش دەکا بەسەر ئەو هاوڵاتیانی کە دەگەڕێنەوە لە گەشت و سەیران. ژماری زۆر نەمامێنراوەتە ئێرە تاوەکو دابەش کرێ بە سەر هاوڵاتیاندا. کاک بەڕەسڵاو لێ بگە فەرمیتە ئێرە چۆنی ئەحواڵە ئەم بیرۆکەی لە چیەوە هاو چۆنە ئەمڕۆ نەمامێن بە هاوڵاتیانیەوە؟ بەڵێ وڵا ئەم بیرۆکەیە بەڕێوەبەراتی باخچەکانی سلێمانی ئەمڕۆ لەگەڵ تیمێکی بەڕێوەبەرایەتیە بە باشمانزانی وەکو هەڵمەتێک بە دروشمی باشارەکەمان پێکەوە سەوزترکەین. لەگە تیمێکی بەڕێوەبەرایەتیە هاتوین ئەمڕۆ زیاتر لە 500 نەمامان هێناوە بە هاوڵاتیان نێدەینەوە هاوڵاتیانی کۆکو گەشتیار ئەمڕۆ گەشتیان کردووە لە کاتی هاتنەوەی نەمامیشان پێبەخشین بۆی کە پێکەوە سەوزایی شارەکەمان زیاترکەین و سەوزایی شارەکەمان بپارێزین. ئامانجیش لەم هەڵمەتە ئەوەیە تا هەموو تاکێکی کۆمەلگا وشارکەینەوە بۆی کە پێکەوە چۆن ژینگەی شارەکەمان بپارێزین، چۆن سەوزایی شاری سلێمانی بپارێزین. ئەمە سنەوبەرە وایە؟ ئەمە جۆرێکە لە بەڵێ سنەوبەر سەروی عمودی پێڵن کە یەکێکە لەو نەمامانەی بەرگەی هەموو کەشوهەوایەکی شاری سلێمانیەگرێ بۆ بێ ئاوی بۆ گەرما لە هەموو شوێنێکا هەیە، بۆیە هەڵمەتەکەشمان ئەم جۆرە نەمامەمان داناوە کە بۆ کەشوهەوای شاری سلێمانی بگونجێک. یەک نەمامیانێنە بۆیان زیاکەن. وەڵاهی ئێمە نەمامێکیانە دێنێ بەڵامی تر هەشە داوای دوو نەمامەکەیانێنێ گرنگەوەیە پێکەوە بڕوێنرێ و خزمەت بکرێ و تاکو نیسبەی سەوزایی لە شاری سلێمانیا زیاترکەین بۆی کە ئەم هەڵمەتەشمان ڕاگەیانوە بۆی کە هاوڵاتیانی شاری سلێمانی هاوکارمان بن وەک چۆن لە پێشتریشا هاوکارمان بوون زیاتر هاوکارمان بن بۆ سەوزکردنی ئەمڕۆ نزیکی 500 نەمامە. دیدەستان خۆش کاتان نەگرم ئەوەی کە ئەیبینن ئەمە دیمەنی دابەشکردنی نەمامە لەبەردەم تونێلی پێشڕە و لە ئەزمار کە هاوڵاتیانێکی بە نەمامێکەوە گەڕێنەوە بۆ ماڵەکانیان ئەمانە و هاوڵاتیانن کە لە گەشت و سەیران دەگەڕێنەوە بۆیە ئەمە دەست بە شەریەکی بەڕێوەبەرەتی باخچەکانی سلێمانیە کە کارمەندەکانیان هێناوەتە ئێرە ئەمڕۆ 500 نەمام دابەش دەکرێت بە سەر گەشتیاراندا کاتێ لە گەشت و سەیران لە ناوچەی ئەزمار دەگەڕێنەوە.